بەڵام بەداخەوە تا ئێستا کاری پێنەکراوە بە قسەمان نەکراوە. ئێستا ئەمەی لێرە خینە ڕوو بە شاهیدی ئێوە و خەڵکی کوردستان، ئەگەر لە ماوەی ئەم دوو هەفتە ئەم پلانە جێبەجێ نەکرێت کە هیچ کولفەیەکی دارایش لەسەر حکومەت ناکەوێ، نرخی بنزین و گازوایل و نەوتی سپی و غاز بە شێوەیەکی زۆر بەرچاو گرانە بێت، چی بکەین بۆ ئەوەی ئەمە ڕوو نەدا؟ من ئەمەوێت لێرە ڕەنگە زۆر کەس لە خەڵکی کوردستان ئێستا ڕۆژانە متابعەکەن بڵێن نەوت بۆتە 83 دۆلار. لە بەرمیلیە نەوت ئێستا کە من لەگەڵ ئێوە گفتوگۆکەم سافی 30 دۆلار ئەمێنێتەوە بۆ حکومەتی هەریەم خەزێنە. زۆر زۆر خراپە. بەیانزە دۆلار کەمترە فرۆشێ لە 158 بۆ مەسروو فەڕوا سافی 42 ئەمێنێتەوە 30 دۆلار ئەمێنێتەوە. ئەگەر هەر ئەم نەوتە خاوە ئێمە نەبووە لە دنیا، لە دنیا لە هیچ شوێنێکی دنیا نییە نەوتی خاوتە بێ، پاڵاوگەت هەبێ، نەوت نەپاڵێوی بچی لە دووترین شوێنی دنیاوە بنزین بێنی. لە 170 بنزینی کوردستان لە ئێرانەوە دێت. ئێستا ئێران بەهۆی ئەو دۆخە تایبەتەی کێتی بنزین، نەوتی سپی، گازوایل لە ئێرانەوە بۆ کوردستان ڕائەگیرێت. ئەوەی کە دێت کۆمەڵێ مەوادی پترۆکیمیاوی مەترسیدارە کە ریفۆرمەیتە، میکس ریفۆرمەیتە، زایلینە، تەورێزی قورسە، MTBE-ە، ئەمانە مەوادی مسەتەنن لە کۆمەڵێک پاڵاوگەی بێمۆڵەت تێکەڵەکرێن، کوالێتی سەیارە شتێکەدا، مەکینەی سەیارە شتێکەدا و بە گرانی شەفرۆشێ. ئەگەر ئێستا 800 بێ بەلای کەمەوە ئەم مادە مەترسیدارە سەرەتانیە خراپە ئەبێتە 1000 بۆ 1100 بنزین لە دوو هەفتەی ئایندا ئەم پرۆژەی ئێمە جوێمان لێگیرێ بە قسەمان نەکرێ ئەبێتە 1300 دینار، ئەوەی کە بنزینە.